ناسک محەمەد، دانیشتووی شاری سلێمانیم و تەمەنم 25 ساڵە. چەند ساڵێکە خەریکی کارکردنم لە بواری هونەرا و هەر بواری هونەریشم تەواو کردووە. سێ بواری جیای هونەر ئیشەکەم، میوزیک و شێوەکاری و جاروباریش کاری نواندن ئەکەم ئەگەر هەبێت. من پەروەردەی بنەڕەتم تەواو کردوە بەشی هونەر ئەبوو زانیاری و زۆر بێت لە بوارەکانی هونەرا بۆیە منیش شێوەکاریم هەڵبژارد و زیاتریش پەرەم پێیا. سەرەتا وەکو هەموو کەسێک دایک و باوک و کەسی یەکەمی خێزانەکەی خۆت پشتگیریت ئەکەن ئینجا دواتریش مامۆستا و هاوڕێکانم زیاتر دەستی منیان ئەگرت لەبەرئەوەی من خوێندکاری ئێواران بووم لە هەموویان بچووکتر بووم وەشیان زانی کە من حەزم زۆر زۆرە بۆ فێربوون بە هەموویان دەستی منیان ئەگرت. ڕێگریەکان زیاتر نەخۆش کەوتن یانی تر بە بۆنەی ڤایرۆسی کۆرۆناوە کە چەند ساڵێک دایبڕاندین ڕاستی لە خوێندن بووە هۆی ڕێگری کردن لەوەی کە نەتوانم هەنێ بواری تری هونەر هەن فێر ببم. لە کۆمەڵگا زیاتر قسەی خەڵک ئەبینن تۆ ئامێرێکە ژەنی بە تایبەتی ئەو ئامێرە سونەتیانە ئیتر زۆر زۆر بە خراپ لە تۆ ئەڕوانن وازان تۆ کە ئامێرێکی سونەتیت ژەنی ئیتر تۆ خوا نەخواستە کەسێکی باش نیت زیاتر قسەی کۆمەڵگا و پیاوسالاری. لە تەمەنی سیانزە ساڵیمەوە دەستم کردووە بە فێربوونی ئامێری گیتار، بۆ من زوو بوو، ڕاستە تەمەنێکی بچووکم هەبوو، بەڵام حەزیشم ناکرد کۆڵ بم، بەردەوام کە شکست ئەهاتە ڕێگام کۆڵم نایە، هەتا هەتاوەکو تەمەنم تۆزێک گەورەتر بوو، لەبەرئەوەی بۆ تەمەنێکی بچووک کە دەستئەیاتە فێربوونی ئامێرێک قورسە بەڕاستی و زایدەن مامۆستایەکی تایبەتی خۆی ئەوێت کە مناڵێک فێر بکات چۆن ئامێرێک فێر بێت بزانێت چۆن هەڵسوکەوتی لەگەڵ ئەکا لەبەرئەوەی فێربوونی نۆتە کەمێک بۆ مناڵ قورسە بەڵام من ئەو شتانەم نازانی بەردەوام بمزانیایە دەورەیەک هەیە یەکسەر ئەڕۆشتم خۆم ناونووس ئەکرد و بۆی ئەزموونی نوێ لەگەڵ مامۆستای نوێ تاقی بکەم و بەڵام دائەبڕام لەبەرئەوەی من لە تەمەنێکی کەما نەخۆش کەوتم بەڵام الحمدللە هەر کۆڵم نەیا هەر هەوڵم ئەیا فێر ببم ڕێگەیەکم ئەدۆزیەوە ئینجا خوێندکاریش بووم بەڵام دانابڕام ڕۆژانی جومعە و پشووەکان ئەڕۆشتم بۆ دەورەکان لەگەڵ مامۆستاکانما لەگەڵ هاوڕێکما بمزانیا ئەزموونی لە من زیاترە ئەڕۆشتم پرسیارم لێ ئەکرد هەتاوەکو گەشتم بە قۆناغی زانکۆ بوو مامۆستای زانکۆم کە زانی من ئامێری گیتاری کلاسیکە ژەنم و زانیاریەکی سەرەتاییم هەیە ئەو زیاتر هاوکاری منی کرد کە ئەتڕوحەکەشم هەر لە بواری گیتاری کلاسیکا بوو تەقریبەن لە ساڵی پارەوە زیاتر من فێری نۆتەکان بووم و زیاتریش پەرەم بە ئامێری گیتاری کلاسیکیاوە. من لە ئامێری گیتارەوە حەزم بۆ میوزیک هەبوو و هەر بە ئامێری گیتاریش دەستم پێکرد و لە پلانی داهاتووما هەیە کە ئامێرێکی جیاواز تاقی بکەمەوە تۆزێک جیاوازە و ستایلەکەشی جیاوازە لە ئامێری گیتار کەویش ئامێری نەیە زۆر زۆر سەرسامم بەو ئامێرە ئامێرێکە ستایلی سونەتیە جیاوازە لە ئامێری گیتاری کلاسیک دوو ستایلی جیاوازن بەڵام حەزی من بۆ فێربوون و بە حوکمی ئەوەی خۆشم ئەبم بە مامۆستای هونەر ئەبێ ئەزموونی نوێ و ئامێری نوێ تاقی بکەمەوە. من توانای ژنان زۆر زۆر زیاتر لەوە لەوەی کە هەیانە ئەیبینم ئەوەتا من بە تەمەنێکی بچووکەوە دەستم پێ کردووە و کۆڵیشم نەیاوە یەکەم شت دەبێ خێزانەکانیان دەستیان بگرن بۆی بتوانن تواناکانی خۆیان بەدەر بخەن لەبەرئەوەی ژنانیش هیچیان کەمتر نییە لە پیاوان و بگرە زۆر زیاتریش لەوان ئەتوانن کە شتێکیان بێ بیکەن. نزیکەی ماوەی ساڵێکە کە بە تەواوەتی ئیشەکەم بەڵام وەکو خوێندکاری کۆلێژ پێشتر ڕاهێنانم ئەکرد بە نزیکەی ساڵێکە ئەم مانگی دوانزەیە بێت بە ساڵێکە من بە تەواوەتی وێناکێشم و بە تەواوەتی دەرکەوتووە ئیشەکانم زیاتریش وێنەکانم بە گشتی. خۆی لە وێنەی ژنا ئەبینێتەوە بە گشتی کار ئەکەم و چەند شێوازێک کار ئەکەم گرافیک کارەکەم و هەروەها ڕەنگیش بەکارێنم ئەوەی کە زۆر زۆریش حەزم پێیەتی گرافیکە کە شێوازێکی جیاواز و کەمیشە لەبەرئەوەی زیاتر کە ئێستا ئەوانەی وێناکێشن زیاتر بە ڕەنگ ئەوانەی کە داواکاریان هەیە بە ڕەنگ وێنایان بۆ کێشن بەڵام من هەوڵم ماوە زیاتر گرافیکەکە دەربخەم و زۆرترین داواکاریش کە لەسەر وێنەکانم هەیە گرافیکە ئەم تەکنیکە ڕەش و سپیە گرافیکی پێ ئەڵێن ئێمە کۆمەڵێک ئافرەتمان هەیە لەناو کوردا و لەناو شاری سلێمانیا بە تایبەتی کە ئەبنە پاڵپشت بۆ ئافرەتانی تر و کۆمەڵێک ئەتوانم بڵێم کۆمەڵێک شێرە ژنمان هەیە ئێمە لە پاڵ پیاوانە پێشمەرگە بوون ئەکتەر بوون سەرباز بوون لە سوپاکانە هەموو ئەوانە هۆکارێک بووە کە من وێنەی ژنان زیاتر بکێشم و بە تایبەتی ئەم ماوەی کۆتایی کە بۆ یادی سلێمانی پێشانگایەکم هەبوو حەزم کرد کۆمەڵێک شێرەژنی کورد بەسەر بکەمەوە. وێنەکێشان و ژەنینی میوزیک دووشی زۆر لەیەک جیاوازن من لەبەرئەوەی بوو بەشەکەم لە بەشەکەمە فێری وێنەکێشان ببم وانەیەکی سەرەکی بوو و حەزی خۆشم ئەوە وای کرد کە هەم وێنەکێشان بە باشی فێر ببم و هەم بتوانم لەگەڵیشیا میوزیک بژەنم کە پیشەی سەرەکی خۆم بوو بە میوزیک لە کۆلێژ وەرگیرام بەڵام نەمزانی لە کۆتاییا توانم ببم بە وێنەکێشێکی زۆر زۆر باشیش وێنەکان بە گشتی بە چەند تەکنیکێک من وێنە ئەکێشم بە بۆیە بە بۆیەی ئەکریلیک و زەیتیش ئیش ئەکەم. یەکەم شت ئەبێ ژنان هاوکاری یەکتر بکەن وەکو خوشک و دایکی یەکتر و وەکو هاوڕێ دەستی یەکتری بگرن لەبەرئەوەی لە ئێستامانا زۆرترین بەربەست کە دروستیەکا ئەو یەکتری شکاندنەیە لە نێوان ژنانا.